ئەم کاتتان باش فەرمونون لەگەڵ گەشتی هەواڵەکان لە کوردستان پرێسەوە سەرەتاش سەردێ سەرکردەیەکی پارتی وڵامی جەمیل بایک دەداتەوە سێ ساڵ بەسەردەست بەکاربوونی کابینەی نوێمدا تێدەپەڕێت چاوەڕوان دەکرێت هەر لەم مانگەدا حکومەتی هەرێم موچەی مانگی حەوت دابەش بکات بەهۆی داوایەکی موقتەدا سەدرەوە بازاری کفن لە بەغدا گەرم و گوڕ دەبێت ژنێکی ڕووسی منداڵەکەی دەفرۆشێت بۆ ئەوەی نەشتەرگەری جوانکاری بۆ لوتی بکات سەرکردە یەکەمی داعش لە سووریا دەکوژرێت سەرکردەیەکی پارتی وڵامی جەمیل بایک دەداتەوە علی عونی ئەندامی سەرکردایەتی پارتی وڵامی جەمیل بایک دەداتەوە و دەڵێت پەکەکە و سەرکردەکانی خۆیان میتن و کار بۆ میت دەکەن بۆیە تا پەکەکە مابێت میت ئیشی بە هیچ کەسێکی تر نییە و حزۆری پەکەکە لە هەرێمی کوردستان بۆ بەجێگەیاندنی مەرامەکانی تورکیایە هەروەها علی عونی دەڵێت کاری پەکەکە ئەوەیە ئەو بەشەی هەرێمی کوردستان هیچ پێشکەوتنێک بەخۆیەوە نەبینێت سێ ساڵ بەسەردەست بەکاربوونی کابینەی نوێمدا تێدەپەڕێت سێ ساڵ بەسەردەست بەکاربوونی کابینەی مەسرور بارزانی تێدەپەڕێت و سەرەڕای بڕینی بودجەی کوردستان و بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کابینەی نوێم هیچ بڕەپارەیەکی قەرز نەکردووە و 1,500,000,000 دۆلاری قەرزی سەر حکومەتی داوەتەوە چاوەڕوان دەکرێت هەر لەم مانگەدا حکومەتی هەرێم موچەی مانگی حەوت دابەش بکات بە پێی زانیاری چەند سەرچاوەیەک لە وەزارەتی دارایی ئەگەرێکی بەهێز هەیە حکومەتی هەرێم لەم مانگەدا دەست بکات بە دابەشکردنی موچەی مانگی حەوتی موچەخۆران ئەمەش لە کاتێکدایە کە لە ماوەی چل ڕۆژدا حکومەتی هەرێم بەبێ بەغدا دوو موچەی دابەش کردووە بەهۆی داوایەکی موقتەدا سەدرەوە بازاری کفن لە بەغدا گەرم و گوڕ دەبێت دوای ئەوەی موقتەدا سەدر ڕێبەری ڕەوتی سەدر داوا لە لایەنگرانی کرد کە ڕۆژی هەینی بە کفنی سپیەوە ئامادەی نوێژی هەینی بن بازاری کفن لە شاری بەغدا گەرم دەبێت و کفن بەرناکەوێت هەروەها سەدر داوا لە لایەنگرانی دەکات چەک لەگەڵ خۆیان هەڵنەگرن کشانەوەی موقتەدا سەدر و جوڵاننی شەقام لەلایەن ڕێبەری ڕەوتی سەدرەوە بۆ تەمای ترس و دڵەڕاوکێ لای لایەنە شیعەکان ژنێکی ڕووسی منداڵەکەی دەفرۆشێت بۆ ئەوەی نەشتەرگەری جوانکاری بۆ لوتی بکات پۆلیسی ڕووسیا دایکێک دەستگیر دەکەن دوای ئەوەی منداڵەکەی بە بڕی 3,600 دۆلار فرۆشتووە بۆ ئەنجامدانی نەشتەرگەری جوانکاری بۆ لوتی لە هەواڵێکدا کە نیویۆرک پۆست بڵاوی کردۆتەوە ئامانجی دایکەکە ئەوە بوو بە پارەی فرۆشتنی منداڵەکەی جوانکاری بۆ لوتی بکات دوای ئەوەی پۆلیسی ڕووسی بەمەدەزانن دەست بەجێ دەستگیری دەکەن سەرکردە یەکەمی داعش لە سووریا دەکوژرێت وەزارەتی بەرگری ئەمریکا پینتاگۆن ڕاگەیەندراوێکدا بە فەرمی کوشتنی سەرکردە یەکەمی داعش لە سووریا ڕاگەیاند کۆلۆنێل دێڤ ئێستبرن گوتەبێژی فەرواندەی ناوەندی پینتاگۆن وتی سەرکردە یەکەمی داعش لە سووریا بە ناوی ماهیر ئەلعەقالە لەگەڵ جێگرەکەی لە کاتی سواربوونی ماتۆرسکیل لە نزیک جەندەرست لە سووریا بە درۆن کراونەتە ئامەنج و کوژراوە گەشتی هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بن